سڵاو لەبێتەوەم کاتتان باش من محەممەد نەوزادم لە زانکۆی کیتابەوە ئەمڕۆ یەکەم بابەتی ویزاری بابەتی فەسلەجەتان پێشکەش دەکەم کە ئەویش ئیندۆکراین ڕیگوڵەیشن واتە ڕێخستنی کێڕژێن. ئێمە ڕێژێنەکەینە دوو جۆرەوە کە هەمومان نەزانین ڕێژێنی جۆگەدار و بێجۆگە کە بێجۆگەکە بەسمان لێی کوێرە ڕژێنە. لە طبیعەتی حالە کوێرە ڕژێن چی دەرەدات؟ هۆرمۆن، واتە پێویستی بە جۆگە نییە بۆ گواستنەوەی. Okay? The word hormone was derived from Greek hormone. طبعا ئەمە بۆ ویزاری زۆر گرنگ نییە ئەم نقطەیە، تەنها تۆ بیزانە لە هۆرمانەوە هاتووە. Okay? وشەیەکی یۆنانی گریکیە کە بۆچی بەکارهێن بۆ موشن، بۆ جوڵە. Set of emotions. The endocrine system differ from other physiological system in طبعا لێرە گرنگەکە دەست پێکە cannot be distinctly defined based on anatomical boundaries. It operates as distributed network comprising gland and circulation messengers, often under influence central nervous system and the autonomic nervous system or both. واتە لە ڕێگەی ئەمەوە پێناسەیەکی دیاریکراومان نییە بۆ ئەندۆکراین سیستەم، بۆ سیستەمی کوێرە ڕژێن. ئۆکەی ناتوانین بە شێوەیەکی دیاریکراو لە ڕووی ئەناتۆمیەوە ئێمە پێناسەی بکەین. cannot be. ئۆکەی لێرە ئەم کەلیمەیە گرینگە تۆ بیزانە ناتوان ئێمە پێناسەی بکەین. و کێش دەست بەسەر مەسنجەرەکانی ئاگرێ یاخود لە ڕێی کاریگەری کێوە ئیشەکە هەردوو جۆرەکە ئیندۆکراین چین central nervous system و peripheral یاخود autonomical nervous system ANS و CNS کە لە دەماغە هەیە. ئۆکەی باش. طبعا CNS پێکهاتەی تایبەت خۆی هەیە لە ڕووی فیسیۆلۆژیەوە و ANS پێکهاتەی تایبەتی خۆی هەیە کە دینە سەری دواتر یاخود لە کۆرسی یەکەما بێ زانیاریەکی هەبێت لەگەڵ. Evolution hormone their action on target cell واتە کاریگەری هۆرمۆن لەسەر خانەی مستهدەف یاخود بە کوردی نیشانەکراو ئەو خانەی کە ئێمە بۆی ئەڕۆین کە دیاریکراوە ئەو هۆرمۆنی بۆڕە. هۆرمۆن comprises steroid, amine, peptide. طبعا هۆرمۆنی پپتیدی و ستیرۆیدی زۆر باوە. Peptide hormone are by far the most numerous. Many hormones can be grouped into family, reflecting their structure similarity وپی پێکهاتەکەی structure similarity واتە پێکهاتەی هەردووکیان لە یەکتریەچێت as well as similarity of receptor they activate. طبعا receptor تۆ لە قۆناغی سێم لە فارماکۆلۆژی وەرەگری بۆ نمونە یعنی بۆی تێبگەی receptor چییە؟ هەر دەرمانێک کە من وەری ئەگرم ریسپتەری تایبەت بە خۆی هەیە و ریسپتەرە بەسترێتەوە بە وەرگرە خانە بەسترێتەوە بە کوردی ئێمە پێڵێ وەرگرە خانە. ئۆکەی واتە هەر هۆرمۆنی وەرگرە خانەی تایبەت بە خۆی هەیە. باشە. However, the number of hormone and their diversity increase as one move from simple to higher life form. یعنی بەرزە بێتەوە زیادەکات باشە لە simple بۆ بەرزی higher life. Reflecting لە ژیانیە طبعا reflecting the added challenge in providing homeostasis طبعا لەسەر تۆ خوێندکار ئەم واجبەتە دەبێت homeostasis چ شتێکە و ڕێخستنی جەستە. پرسیارێکت لەکەم جەستە لە ڕێگەی چ کردارێکەوە ڕێکەخرێ؟ بۆ نمونە من لە شوێنێکی گەرمەوە هەچمە شوێنێکی سارد کێ ئەو فەرمانم بۆ جێبەجێ ئەکا پلەی گەرمی جەستەی من وەک خۆی بمێنێتەوە و کرداری هۆمیۆستەیسیس چییە و بە کوردیش چی پێ دەڵێن؟ بۆ نمونە هیترۆدایمەرت هەیە کە چی هەیە؟ ئەلفاچێنی هەیە واتە ریزبەندەکەی چییە؟ ئەلفایە. سلسلەکەی چییە؟ ئەلفایە زنجیرەی ئەلفایە. ئۆکەی specific being conferred by beta chain. Okay. In specific
يعني لە کەیسێکی تایبەت لە تایروید سیمولیشن هەندەرە هۆرمۆنی تایروید و هەندەرە هۆرمۆنی چیکڵدانە فۆلیکیۆ ستیمولیشن هۆرمۆن FSH کە تۆ لە پۆلی شەشی دواناوەندیە خوێندووتە هەندەرە هۆرمۆنی چیکڵدانە فرمانەکەی چییە و LH تەنی زەرد okay there is evidence that the distinctive beta chain ores form a series of duplication of common ancestral gene okay واتە ئێمە بێ شتە دیارەکان بزانین لێرە لە کام زنجیرەیە بێتایە و کام جینە کە دیاریکرا for this and other hormone moreover this molecular evolution implies that hormone receptor also need to evolve to allow بۆ ئەوی ینی تەنانەت ڕێسەپتەرەکەش پێویستی بەڵا بنەوە هەیە for the spreading of hormone action specifically. This was accomplished by co-evolution. واتە ئەمە چۆن بەدەستێنە ڕێسەپتەرەکە و ئەوکەی تریش هۆرمۆنەکەش بە co-evolution of G protein couplet receptor وەرگرە پرۆتینی G باشە and receptor okay tyrosine kinase that mediate the effect of peptide and amine hormone that act as cell surface. لە چۆ کاریگەرێکی دەرەکەوێت لە cell surface. پرسیارێکت لێکەم تۆ لە کۆمنتە جوابم تۆ کاتێ ڕێسپتەرێ لە cell surface بێ within the cell نەبێ ئایا ئەمە هایدرۆفیلیکە یا لیپۆفیلیکە و هۆکارەکەشی چییە؟ یاخود خانەیە کە وەرگرەکەی لەسەر ڕووی خانە بێ لە ناو خانە نەبێت ئایا ئەمە هۆگری ئاوە یا هۆگری چەوریە؟ steroid and thyroid hormone جیا دەکرێنەوە by predominantly intracellular site of action واتە لە چۆ لە ناوی خانەکەدا intracellular شوێنی چالاکیان چۆیە intracellular چی steroid and thyroid hormone باشە since they can diffuse freely through the cell membrane they bind to family large cytoplasmic protein known as nuclear receptor ئەمە لە ویزاریە چۆن بۆ دێتەوە okay وا گرنگی لێرەیە چییە پرسیارێکت لێکا if they have steroid hormone and thyroid hormone where is the receptor or distinguish between both of them to the intracellular site of action يعني لشينكيا where is diffuse through the cell membrane freely بشويك سربخو يا تواوتي لفردي خانه بلا بيتو لچويا بستريتو لشيني كابيلن cytoplasm خوتازاين cytoplasmic protein كام cytoplasm protein receptor كابيلن nuclear ياخد خاني چی پێدەڵێن وەرگری خانەی nuclear receptor upon ligand binding the ligand receptor complex طبعا ئەمە دێتەوە ڕێگەت ligand receptor complex چۆن دێتەوە ڕێگەت لە pharmacology translocated to the nucleus where it either homodimerized طبعا homo ياخد dimer يعني دوان yekteriyor piyalen dimer or associated with distinct ligand nuclear receptor to form heterodimer yani la homo او ligand yarmeteda boy beta hetero واتای چیه چندانه که وک یک نی homo همویان وک یکا homodimers heterodimers in either case the dimer bind to DNA yani dimer بتیا بسرتو با DNA باش چی لەما کات ئێمە هەندێک کردارمان هەیە لە DNA گواستنەوە و چەند شتێکمان هەیە پێڵەن جین ترانسکریپشن ئەمە بۆ بەرزەکە تو یادایەگرێ ئۆکەی لە چ شوێنێکە in target tissue لە شانەی ئاماژە پێکراویە ئەو شانەی کە بۆی ئەڕۆ پێی ببەسترێتەوە دەینە سەر دەرجانی هۆرمۆن یەکەم شت دروستبوون و چالاکردنی the regulation of hormone synthesis
لەسەر چی بەندە لەسەر یەکهاتە یاخود طبیعەتی کیمیایی سروشتی کیمیایەکەی ئەم خاڵە لێرێکە بۆتم دیاری کردەوە گرینگە هەر کاتێ لێتی پرسی ڕێخستنەکە و ڕێخستنی دروست بوون کێ پابەندە پێوە یاخود لەسەر چی بەندە تۆڵی یەکاتە کیمیایەکەی بۆ نمونە ئێمە پپتایدمان هەیە کێ کۆنتڕۆڵی ئەکات controlled predominantly at the level of transcription ئەمە بۆ پپتاید ئەی بۆ ئەماین ئەوتە خاڵەکان بۆ جیا کردێتەوە بۆ نمونە peptide transcription level of transcription predominantly synthase is controlled by level ياخذ at level of transcription amino steroid hormone كو peptide بو synthase is controlled واتە دروستبوونی بەشەیەکی ناڕاستەوخۆ چێڕێکی ئەخا regulating the production of key synthesed enzyme as well as substrate availability substrate بعربی پێڵێن ڕەکیزە باشە the majority of peptide hormone are synthesed initially as much larger polypeptide chain کابجۆریان peptide واتە بەشەیەکی بیدایی سەرەکی polypeptide chain and then processed intracellularly ئاگادار بە peptide چییە intracellularly by specific protease okay هەر شتێک کۆتایەکی ASE بۆ بزانە ئەنزیمە واتەم ئەنزیمە چ کارێکم بۆ کات چیم بۆ دروست دەکات 12 final hormone molecule طبعا ئەمانە هەر هەموویان خطواتە okay یعنی با بڵێن هەنگاو بە هەنگاو تۆ بێ لە بەریانکەی بۆ نمونە پپتاید چۆنە ئەماینۆ ستیرۆید چۆن دروستە بێ هەنگاو بە هەنگاو تۆ بێ لە بەریانکەی کۆتایی چیمەداتێ هۆرمۆن مۆلیکیولز وەکەی بۆ نمونە لەم ڕسمیەکە تۆی بینی ئێمە بە شێوەیە گشتی پێڵێن قڕک فارنکس لارنکس برۆنکیا بۆڵۆنکای ئەوە لە پۆلی شەشە هەیە لە هەڵە نەبم بەندی دووەمە یاخود سێمە لە پۆلی شەشە ئەوانی دراسە کوردی بنەوە شتازانن لێرانەیە چی و چیمان هەیە تایرۆید گلاندمان هەیە ڕژێنی تایرۆیدی کە لای قڕگەوەیە کە خوار بۆڕی هەناسەوە کە ئێمە ئەمەوانە دینی لفت لوبی هەیە ڕایت لوبی هەیە ئۆکەی لای ڕاست و لای چەپی هەیە لە پشت ئەمەوە شتێتر هەیە پێڵێن پارەثایرۆید گلاند ئۆکەی دێنە سەر سلایدەکی دوای ئەمە in some cases multiply hormone may be derived from the same initial process واتە لە پاشماوەی سەرەکی depend on the specific processing step present in a given cell type. Presumably, this provides for level of genetic economy. It is also notable that the hormone resources themselves are typically inactive. For example, بۆ نمونە لێرە نمونەیەکی داوا بێت ئێمە وتمان وەرگر تایبەت بەخۆی هەیە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ نمونە هۆرمۆن TSH thyroid stimulate hormone کە ئەو کورتکراوی ئەو کلمەیە ینی هاندەرە هۆرمۆنی تایرۆید بە شێوەیەکی ڕاستەوخۆ هانێدا لە چی ڤیە لە خلال یاخود لە ڕێگەی هۆرمۆن ریسپتەر لە ڕێگەی وەرگری هۆرمۆنیەوە ئۆکەی دێنە سەر سلایدەکی دوای ئەمە The specific mechanism to regulate hormone transcription are essential to the function of feedback loops. باشە واتە بۆ چی گرنگە بۆ فیدباک بزانم چۆنە و چۆن نییە ئۆکەی یعنی بۆ ئەوەی بزانم من فیدباکی ئێرە چۆنە بە شێوەیەکی سەرەکی as will be addressed in greater detail below. In some cases the abdominals يعني الوفيرة ياخذ ئەوەی کەوا زۆر با بڵێن کە زۆر سەرف ناکات و گرینگە
of selected hormone may be also regulated via effector of translation. طبعا لێرە ئەمە گرینگە بۆ فیدباک بەکارێن essential بە شێوەیەکی بدایی regulate hormone mechanism باشە negative feedback و positive feedback مان هەیە ئەگە بێتەوە بیرت لە پۆل شەش ئەمە باس کراوە یعنی وەڵامدانەوەی ئەرێنی و نەرێنی باشە فیدباکەکان ئێمە وەرمانگرتووە هەزانین کامیان زیادەکە کامیان کەمەکە ئۆکەی ئەو جۆرەکانی فیدباکە. For example, elevated level of circulation glucose stimulate the translation of insulin mRNA. طبعا ما هەڵە نەبووم لە پۆلی شەشە بە شێوەیەکی زۆر جوان باسی کردووە لێر تەنها دووبارەکردنەوەی بە زمانی ئینگلیزی. These effects are mediated by the ability of glucose باشە to increase interaction of insulin mRNA with specific RNA binding a protein. واتە لێرەیە هاندان بۆ گلوکۆز لە ڕێگەی چیە بەرزکردنەوەیە بێت لە interaction دەخیلات چی of insulin mRNA باش وەرگرەکەی چۆنە بێ RNA binding a protein بێ which increase stability and enhance its translation. پرسیارت تێ ئەکا کاتی ئێمە بەرزی ئەکەین و ئینکریزی ئەکەین گرنگیەکی لە چیایە باش منش پێت چەڵێم جێگیریەکەیم بۆ زیادەکە و نەقلەکەشیم بۆ زیادەکە ترانسلیشنەکەی وەرگێڕانەکەی ئۆکەی ئەمە لە DNA لە جیناتە. The net effect is more precise and timely regulation of insulin level and thus energy metabolism than could be accomplished with transcriptional regulate alone. The precursors for peptide hormone are processed through cellular machinery that handle protein وتم بس أو process أكاد designed for export وذر كردني أم هرمون export أكاد including trafficking through specific vessel where the peptide form can be cleaved to final active hormone. Mature hormone هورمونی پێگەیشتوو سبجێکتێکە بۆ verity post-translational واتە بۆ post لە ڕێگەی مستەلەحاتی تۆ بێت لە مەرحەلەیەکە وەرزگرتی بێت post و pre post یعنی دواتر post-translation processing step such as glycosylation لە biochemistry قۆناغی سێمە glycosylation بە شێوەیەکی زۆر پوخت و ڕوون وەری ئەگری which can influence احتیمال ئەو کاتەش ئێوە بە شێوەی زاری وەریگرن which can influence their ultimate biological activity or stability in circulation. واتە لێرەیە تەنها بۆ استقراریە واتە بۆ جێگیری بەکارهێنێت. All hormone enter either constituent or regulate secretory pathway. باشە زۆر بەهرە زۆرەکان بۆ regulator. ئێستا دێنە سەر دەردان secretion. The secretion of hormone is via process exocytosis of stored granules. باشە exocytosis دەرکردنی خانەیی ئەگە بێتەوە بیرت هەڵوشێنەرمان هەبوو هەڵوشێنەر کە خانەکەی قوتەدا و ئینگۆڵ پێ کرد و ئەو بابەتانەمان هەبوو لە پۆلی شەشە باش لێرە exocytosisمان هەیە لەگەڵ endoscytosis قوتدانی خانەی و دەرکردنی خانەی ئەوە لە پۆلی شەشە بگەڕێەوە سەری چونکە ئەمە زانیاریانی کە ئێستا من پێت دەدەم هەر هەمووی دووبارەیە. Exocytotic machinery is activated when the cell type that synthesizes and store the hormone in question is activated by specific signal. واتە کە ئەکتیڤەکە کە چالاکە کرێتە مرۆدات. Such neurotransmitter or peptide realizing factors. Neurotransmission مەبەست لێرەیە لێی چییە واتە گواستنەوەی دەماری و peptide realizing پەیدابوونی peptide. Okay? One should however contrast the secretion of steroid hormone with that of those are continuously realized by diffusion
بۆ ستیرۆیدی بۆ نمونە ستیرۆیدیت هەیە دیفیوزینگ یعنی بڵاوبوونەوە control of secretion واتە دەستگرتن بەسەر secretion ئفراز یا دەردان of the latter molecule occurs via kinetic influence يعني بە شێوەیەکی کاینەتیکی بە شێوەیەکی جوڵۆک باشە on synthesized enzyme or carrier protein يعني لەڕێگەی ئینزایم هەڵگرە ئینزایم یاخود دروستبوونی ئینزایم یاخود هەڵگرە پرۆتینی involves in hormone production کە چی ئەگرێتەوە بەرهەمێنانی هۆرمۆن بۆگرێتەوە بۆ نمونە ستیرۆید جینیکت هەیە acute regulatory protein کە پێڵێن STAR کە لاویزداریە بۆ هاتەوە STAR چییە تۆ پرسە چیە و یاوەرم نەگرتە steroid genetic acute regulatory protein باشە expression and activation and deactivation are regulated by intracellular signal cascade and their electrons واتە گرنگترین نقطە لێرەیە ئەوەیە کە لەکوێیە intracellular گرنگی بەم جۆرە وشانەدەن لە چ شوێنێکە سیگناڵەکەی چۆنە و ئەلکترۆنەکەشی electors okay including a variety of protein kinase and phosphatase STAR ياخذ steroidogenic acute regulatory protein traffics cholesterol from the outer to inner واتە يموتمان چۆن intracellular كاتە لە خارجەوە هێنە بۆ داخل membrane leaflet on the mitochondrium تاوان وانەی نازانم mitochondrium شکلی چۆنە ئەو mitochondriaش پێڵێن power house واتە ماڵی یاخود خانووی چی خانووی تاقە یا وزە ماڵی وزە okay because this rate limiting first step in synthesis of steroid resource preganglionic طبعا الجانجليونيك لازم يعني بيستوي وقتان قرتبت this arrangement permit change in the rate of steroid synthesis باشا يعني كاريجرية بتسر شيء أم process rate limiting كاريجرية بتسر دروسبوني steroid in additional complexity related to hormone secretion يعني بۆ دەرزانی هۆرمۆن گرینگە باشە چونکە بۆ some hormone are secreted in pulsate manner کە ئالێرەیە pulsator manner بەواتای ئەوەی بە شێوەیە کاتیە کە پێڵێن شازی پەپولەی secretion rated may peak and if relative to circulation rhythm واتە ڕێخستنی circulation in response لە وڵاندانەوەیکی to teaming of male بۆ ژەمەکان یاخود ڕێخستنی generation و یاخود generator دروستبوون whose periodicity may range from millisecond to year ئالێرێ ئەمە زۆر گرینگە ماوەکەی چەندێکی پێچە چەند چرکەیە بۆ چەند ساڵێ باش لێرێ چیمان بۆ ئەکا timing of mel باشە secretion rateەکە ئەو شتانە بۆ وڵامدانەوەی ئەم شتانەیە لە وڵامدانەوەی ئەم شتانە بێت و ڕێخستنی generators کە لە چەندێکیەوێ who range from millisecond to years posterior circulation is often related to the activity of oscillator in the hypothalamus that regulate the membrane potential of neurons کە ئالێرەیە بەس لی چییە hypothalamus چیت بۆ ئەکا ڕێخستنی پەردەی چی potential of neurons بۆ جەمارەکان in turn secretion burst of hormone realizing factor into hypophysical blood flow that then cause the release of pituitary and other downstream hormone تا كم بنوع كما بيتورش downstream of it in similar pulsate manners عشان اموتوان pulsate چیه بشويكي كاتية temporary
Okay, there is evidence that these hormone pulses cover different information to target tissue that they act upon compared to steadily exposure to a signal ياخد a single concentration of the hormone. يعني بفي بابلين خستي تاكك هرمونك therapeutically لرجع علاجه may pose a challenge if due to deficiency whatever كمي it proves necessary to replace particular hormone that is normally secreted in this way. فيجري كتير لمصدرك بس فيجر كم دانا أو سيري بكا regulation of steroid biosynthesis يعني بس يقعد شون هي SDR هي steroidogenic acute regulatory protein extracellular يعني بيش استخدم هم intracellular بس دينا خارجية كا باشا دركيكا signal activate intracellular kinase that in turn phosphorylate transcription factor that extracellular signal activate upregulate. أما اللي رأى down regulate upregulate من هي بس أما اللي رأى upregulate. وتاريخ سنكا STAR expression T phosphorylate transcription factor. What are phosphorylate transcription factors? The extracellular TECA upregulate STAR expression. STAR is activated by phosphorylation. بس ما كده أما دوباره رجعي شو شالك كريه لرجعي كرداري فوسفوري كردن and facilitate transfer cholesterol from the outer to inner. مش من basket. Mitochondrial membrane leaflet. This then allows conversion of cholesterol into preganglion, which the first intermediate the steroid biosynthesis pathways. اما چەند ڕێگەیەکمان هەیە ئەمەیان چ دروستبوونیەکە گرێتەوە دروستبوونی بایۆلۆژی بایۆساینتایزز باشە بۆ چ هۆرمۆن چ جۆرێکی هۆرمۆن ستیرۆیدی in first یاخود this then allows conversion of cholesterol لە چ حاڵەتێکە لە preganglionic which کە ئەمە بوو لە preganglionic چیمان پێشکەشەکە first intermediate into steroid hormone steroid biosynthesis pathways ئەلێرەیە چەندانەیەکم بۆ دانا بۆ نمونە hypothalamus چیت بۆ دەرەدا TRS CRH دوپامینە سیراتۆنینە و سپریژنە pineal gland میلاتۆنینەکە بۆ نمونە شوانکە ئەخەوی ئەگە تاریک بێ چالاکە بێ pituitary glandت هەیە کە TSH و ACTH و FSH تازە پێشتە خوێنبان ئەو بزانیانی لە چۆ دەرەدرێت تایمۆستەیە کە تایمۆپرۆتینە تیاتی ستۆمەکەوانە زۆر گرنگ نییە لە داهاتوی خوێنی GIT تان هەیە ئێوە ئەمە گرنگە بیزانم هۆرمۆنانە گاسترینە هۆرمۆنی گاسترین و هیستامینە ئەدرینال ئەدرینجۆنیک و جەماعەتەکەیەتی کدنی ڕینینت بۆ دەرەدا ئۆکەی ئەوانش پەنکریاس و جەماعەتەکەی بیخێنە و تەنهالی تێبگە ئەمانە گرنگە ئەم وێنە ینی ئەگەر تۆ لە ئێستاوە چەند زانیاریەک بزانی لەسەری بۆ ئەوەی کێشت بۆ دروست نەبێ ئەم وێنەیە هەوڵدە بیخێنی ئۆکەی ئەلێرەیە ئەوەستین ئینشەڵڵا سوودی ئەبێت بۆتان حاضری داهاتوو لە هۆرمۆن ترانسپۆرت in the blood دەست پێکەینەوە بە هیوای سوود پێگەیاندن سوپاس بۆ گوێگرتنتان بە هیوای سەرکەوتن بۆ هەمووان